بناوی خوای بەخشندەی مهربان بینەرانی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خوازدا بە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست گەشتینەوە. گەنج لە بواری پەرەپێدان تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواز دەبێ بە میوانداری زۆر بەڕێز کاک ناجە حەمە فەرەج، کارگێڕی سەنتەری پەرەپێدانی لاوان. کاک ناجەکیان زۆر بەخێربی. زۆر سواز بۆ ئێوە شو بۆ میوانداریەکەتان کردێت. زۆر بەخێر بێ. سەرتا پێمان خۆشە تیشکێک بخەیتە سەر مێژووی کار و چالاکی و دروستبوونی ڕێکخراوەکەتان. ڕێکخراوەکەتان کەی دروست بوو و ئەو ئامانج و هۆکاری کە لە پێناایە دروست بوو چی بوون؟ بەڵام بەناوی خۆی بەخشندە و مهرەبان، سەرەتا سڵاوی خۆی گەورە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست و تەواوی بینەرانی کەناڵی ئاسمانی پەیامی ئازیز و سڵاوی خۆی گەورە لە سەر جەم گەنجان و لاوانی هەرێمی کوردستان لە هەر شوێنێکی ئەم جیهانەدا هەن. ڕاستی سەنتەری پەرەپێدانی لاوانی کوردستان یەکێکەوەک لە هەر ڕێکخراوەکانی دیکەی کۆمەڵگەی مەدەنی بۆ چینوتێژێکی تایبەت و خزمەتکردن بم چینوتێژە تایبەتە دامەزراوە و بازنی کارکردنی لاوانیش بازنەیەکی فراوانتر وەک هەر ڕێکخراوێکی دیکەی پیشەیی کاوانە بازنەیەکی داخراودا کار دەکەن. بۆیە ئێمە هەستمان بم بازنە فراوانە کرد و پێشمان وا بوو ضرورەتی هەرێمی کوردستان وا دەخوازێ کە ئێمەش وەک هەر ڕێکخراوێکی دیکە و لە ساڵی 2010 لە سێ یەکی ئەو ساڵەدا سەنتەری پەرەپێدانی لاوانمان لەلایەن کۆمەڵێک گەنجی بە ئەزمون لە بوارەکانی ڕێکخراوەکانی مەدەنی و کۆمەڵگەی مەدەنی لەو فترە و لەو ساڵی ڕابردوودا ئەم ڕێکخراوە ڕاگەیەندا. زۆر باشە. لەقەکانتان لە چ شوێن و شار و شارۆچکەی کوردستاندا بوونی هەیە و چالاکیەکانتان تا کوێ بوونی دەبێت؟ بەڵێ، بێگومان هەر ڕێکخراوێک کاتێکەدا دەمەزرێ. پێویستی بە ڕاسێک هەیە وەکو ئێمە کە ناوی ئۆفیسی گشتی و بەراورد بە مەکتەبی سکرتایەتی ڕێکخراوەکانی دیکە و لەگەڵ ئەوەشدا لە هەر شار و شارۆچکەیەکی هەرێمی کوردستاندا ئێمە وەکو سەنتەری پەرەپێدانی لاوان لە خودی ئەو شارە ئۆفیسمان هەیە و بە تایبەتی بۆ وێنە ئێمە لە پارێزگای هەڵەبجا ئۆفیسی هەڵەبجەی شەهیدمان هەیە و هەروەها لە سلێمانی ئۆفیسی سلێمانی و لە هەولێر و لە ڕانیە و لە چەمچەماڵ و لە پێنج شاری کاریگەری هەرێمی کوردستان و لە پلانی کارکردنی شتماندا هەیە لەم ساڵ و ساڵی ئایندەدا ئینشاءاڵڵا چوار ئۆفیس بەو پێی کە دەزانین ضرورەتی گەنج وا دەخوازێت لە بەشێکی دیکەی ناوچەی هەرێمی کوردستاندا ئێمە ئۆفیس بکەینەوە تاوکو لەو ڕێگەیەوە خزمەت بە گەنجانی ئەو شار و ئەو شوێنش بکەین. بەدەر لە ئۆفیسەکانمان کە ڕاستەوخۆ ڕەبتیان لەگەڵ ئۆفیسی گشتیدا هەیە، ئێمە دروستە لە خوار ئۆفیسیشەوە دەستەمان هەیە لە بەشێک لە شارۆچکەکاندا دروستتر وایە و باشتر وایە ئۆفیسی دەستەمان هەبێ و ڕاستەوخۆ کۆنتاکت و پەیوەندیان لەگەڵ ئۆفیسەکانی فەرعیەکانماندا هەبێ. لەو ڕێگەیەشەوە ئۆفیسە فەرعیەکانمان کۆنتاک و پەیوەندی و بە هەر میکانیزمێکی چالاکی کاتێک کە ئۆفیسی گشتی ئاگادار دەکاتەوە پەیڕۆ و خزمەت بە گەنجی ئەو چین و توێژە دەکات. بڵێ، کاک ناجیح، وە گەزانین ئەر بە پێی پێوەرە جیهانیەکان مناڵ کە تەمەنی خۆی بەجێ هەڵێ و ئەگاتە 15 تاوە کوچل ساڵی پێ ئەگوترێ لاو. ئێوە لەسەر بنەمای تەمەن ئەندامەکانی خۆتان وەرەگنیا لەسەر بنەمای ئایدیا و بیرۆکە خاوەن کەسێک خاوەنی بیرۆکەیەک بێ یا ئەو پێوەر و مەرجانی کە ئێوە ئەندامی خۆتانی لەسەر وەرەگرن چین؟ بەڵە، بگومان پرسیارەکەت پرسیارێکی وجوهی و جەوهەری و جوانە. لە حەقیقەتە ئێمە ئەگەر سەرەتا بەو ڕستە کلاسیکیە دەست پێ بکەین کە لە ڕابردووە تەمەنێک بۆ گەنج دیاری کراوە و جەنابێت ئاماژەت پێدا لە خوار منداڵ و مێرد منداڵ هەیە و لە دوای ئەوە تەمەنی گەنجێتی هەیە و بە دوای ئەویشدا کامڵ بوون و پیربوون هەیە. ئەمە شتێکی زانستیە و زانایان بە گشتی لەسەر تەمەنێک ڕێککەوتون. بەڵام ئەوەی کە ئێمە کاری لەسەر دەکەین، یعنی بێگومان ئەگەر کەسێک کەتە بە تەمەن بوو تۆزێک کاملتر بوو سەر و ڕیشی سپی کرد و گەیشتە ئەو تەمەەی لە ڕێکخراوی لاواندا هەر بۆ خۆی عیبەیە کار لەم ڕێکخراوە لاوانە نەکە. ئەگەر چی لە ڕووی فکرەوە و لە ڕووی بیر و بۆچوونەوە لە ڕووی خزمەتکردنەوە هەمیشە هاوکار و یاری دەری ئێمە وەکو خودی ئەندام بوون. ئەگەر نە لە لای ئێمە وەکو سەنتەری پەرەپێدانی لاوان هەر کەسێک خاوەنی بیرۆکەیەکی جوان بێ و هەر کەسێک خزمەت بە کۆمەڵگەکەی بک، ئێمە دەرگامان بۆی واڵا کردووە و لەگەڵ ئەوەشدا خەڵک هەبووە لەگەڵماندا بە ئێستیشەوە ئەلبەت لە خواری ئۆفیسە فەرعیەکانمانەوە هیچ ئینتیمایەکی سیاسی بۆ ئەو حیزبی ئێمە نەبووە. بەڵام لەگەڵ ئەوش ئێمە ڕێگەمان داوە لەم ڕێگەیەوە خزمەتی بکە بەو پێوەرەی کە ئێمە بۆی دیاری دەکەین. یابووە بۆ بەڵام بۆ پرسیارێکی جەنابەت مەرج نییە تەمەن لە لای ئێمە پێوەری بێ بۆ کارکردن، بەڵکو مەرجە توانە و لیاقە و مەهاراتی کارکردنی بۆ ئێمە گرنگترە وەک لە تەمەن.
اگر چی وکو پب اماجشم پیدا تمن بو خوی دا دو جار دبیت عیب لگال کمال گنجا هاو کارو یاری در بیت بله او هیلا سوره چیه که لکاتی بزندنی دا هر تا اندام تاکی که او لاندامتی رخراوک نامینه وقت بلی لبازنی رخراوک چیتا درو همو رخراوک کاتی که دادا مزری لکمالگی کردی و لهر کمالگا کانی تری جیهان دا لسر پرنسیپیک دادا مزری و بازنی که کار کردن بو خوی دادنه لگل ام بازنه کار کردنه پیرو پروگرامی و پرنسیپی کار کردنشی دادنه ام پیرو پروگرامه که واضح رونه دبه آراسته جیهتی پیوندی داری که بو بیت رخراوی که مجاز بو کار کردن اما لپناوی ام خطان او خطواتانی که برزد باسی ده که ناوی دنه خطی سور چین لپناوی اوی کاته که پیرو پروگرامی اما للای ام گنجا پیشل نکرا و ما فی اندامتی لین سن ریتوا هر وکو للاین وزارتی ناخوی حکمتی هریم و ایم پی مجازین و للاین رخراوکانی انجمنی وزیران و دیسان و پی مجازین و رخراوی کن لدو آراست و مجازی من پیدراوا ام اوانه یکی لهو کارکانی اوه که انتیمین توایتی للای ام کسا و به هیچ جوریگ نابه ببزندید و پاشان گنجی کی رازدگو و بر روشت و خوان ازمون و خوان کار و خوان سلیقه و او مهارات و توانایی گنجانی هبه لما بدر شتی چی او تونی ایم بخطی سورو خطوات دامان نابه و اندامتی للای ایم پی حل بوشه تاو ریخ راوکی ایو نازن وکوله بوشه لاوان انتیا اکواتا پیوسته بلاوانه و بتاکید ایو وکو خوتان چی بلاوان بخشن یا چی تان بلاوان بخشی و بله که راست بگم من اوی ایم دمانه بلایو ببخشین و اویش امانه بولایو بکن دوستی زور جوازه. یا خود کار کردن لگال لاو لگر رخرا و پیش ایکان شتی جواز تره. یعنی اگر به مجاز توضیحات لسر ام جوازی بدم اویه اما برآورد لگال هر رخرا و کی دی کی پیشی ک امانج لایو انتی داره. بن من رخرا و قطعی خن کار کن همیان رخرا و کن هاو تمنی ایمانو ولگال ایمش علاون. بلان بو بوان ناو تره لاو و با ایمش دو تره لاو اما انا هوکاری یعنی شوازی کار کردنه که وای لدکاد ناو ناو روک لیک منجا کاتاو یک اگلو هوکارانه اویا که بازنی کار کردن للای ایم بازنی کی فراوانه و بازنی کار کردن للای رخراو پیشه یکان بازنی کی داخراو اوی که پی دا گودت ماموستایان دبید لگل چینو توجی ماموستایانه به است که زوری نی ماموستایان نسر شقامه کانن اوی که پی دا وترت خوین کاران دبید لگر چینو توجی خوان کارانه به و که استلنا و هم بشه که هریمی کردن حالا کانی خوندن یعنی لچول کرایوا و نشنونا حالا کانی خوندن یعنی بلام باز نیکار کردن لای ایم کپی دوت آوان دبید لگر چینو توجانم یا تندروس کاران یا اندازیار یعنی هر چینو توجی کی دیکیتر که رخراوی کی تایبتی با دامز روا بلام اوی که لای ایم پیدا و ترد لاو ما مستعانه چوزانم اندازیارانه خوان کارانه قطابیانه همو چونو توجه کنده گرد معنی وای ارکی ایما ببراورد لگل اوانی ترا قرسترا بویا دبه خزمتکانش من فراوان تر بی باشا بویا باشتر وای ایما نکهر او گنجانی که لهیج یک اگلم رخراوانا وجودو بون یعنی یعنی او گنجانی که لپروسی خویندن دعا کوتونو لناو پروسی خویندن نابجی معنو نین لیده یا خود او گنجانی که خلقی که خوان ثقافت و روشنبیرو اکادمیا و آوانن یعنی خدمتی امانش لیسان و لاستوی امای او ایم دمانی به گنجی ببخشین بر لهموش تک دروزبونی انتیمای نتوایتی لناو کمالگی کردی و لهرمی کردستانه که است هست که این ببراود بچن سالی رابردوش لرابردو چند سالی رابردو اما هست معنی که انتمای نتایجی کال بوده و کارش معنی سر آمپیان آورده دکر. بلام ایسته ام برآوردش بام کال بودن و رابردو زیادتر کال تر بوده و معنی و ارک کاری ایم به برآورد لرابردو و زورتر قرص تر دبی. بوی هنگاوی کمی کار کردن من بوده هاتو و بو ایستش که دبی کاری لسر کن. اما هر قصنین که ایم بودی دکر و کارش معنی سر کدوم پروژش معنی لپینای داو ولا دریجدانی قصه کن منو آماده کن منو گر بیمان پرسیارد لسر خودی پروژه کنیش دوید آماده با خودی یکی اپروژانه دگین که چی دکین با لوان بله پرسی من او چی با لوان بخشن یا چی تان بخشی و اما چه تا چوارچوی مافه و بتاکید دوای چی لگنج کن او وکو رخراوکتان چه دوای اکتان لگنج هیا و اتا چه ارکی اکتان با گنج هیا اتانوی گنج چی تان با بکن بگمان اوی که اما دوای من لگنج اوی وک سرتاش آماده پیدا هستی نتایجی و تخبونوی هستی نتایجی لایم کنجا. آخرالکی اساسیه. بله.
وەکوڵ پاراستنی هەستی نەتەوایەتی و برەودان بەم هەستە ینی کافیە بۆەوەی کە ڕێکخراوێک تەواوی ئەزمموی کار هەنگاوی هەنگاوێکی کارکردە ئێوە ناتوان لە پەنای ئەم هەنگاوە دەیان هەنگاوی تر ئەخرمە پێتەڵم بێگومان بێ بفعل لە ئەمە هەنگاوی یەکەمی کارکردنمان تا ئێمە من هەستی نەتەوایەتی لای ئەم گەنجە خۆشەویست و تەقدیس نەکەم. ئەو نایە لە زمینێکا ئیش بکەوە لە زەویەکە ئیشکە لە بازنەیەکی کارکردن لە کوردستانێکا ئیشکە کە هەستی نەتەوایەتی لای نەبێت زیابووە بەر لە هەموو شتێک ئێمە دەمانەوێت هەستی نەتەوایەتی لای گەنج و چۆنەڵی مقدەسکەین و پیرۆزی بکەین لەگەڵ ئەوەش ئەو جا بێت لەم مقدەس و پیرۆزی و زەویی کە پێی دەگوترێت هەرێمی کوردستاندا بێکار بکات. آخر حکومدارێتی دەسەڵاتەکانی ڕابردوو شێوازی حکومڕانی لە ڕابردووە وای نەکردووە لە گەنج ئەم مقدەسی لەلا بمێنێ. ئێمە دەبێ بەر لە هەموو شتێک هەستی نەتەوایەتی لای ئەم گەنجە تۆخ بکەینەوە و بزانین ئەم نەتەوەیە ئەم هەرێمی کوردستانە کە بەرهەمە هاتووە بە خوێنی شەهیدەکانی هەمومان بنیانناوە نەک تاکە حیزبێک و یادوو حیزبی یا کەسێکی دیکە نەک ئەوەی کە حیزبێک ئەگەر بە جۆرێک لە جۆرەکان قۆرغی دەسەڵاتیان بەو شێوازە دەکات گەنج ئینتیمای نەمێنە و دوجار سەری خۆی هەڵبێ و کوردستانیشمان بۆ بەجێ بهێڵێ. هەر لە ناوی ڕێکخراوەکەتانەوە ڕێکخراوی سنتەری پەرەپێدانی لاوان ئەو پەرانەی کە پێویستە ئێوە پەرە بەتواناکانی لاو بدەن کامانن و ئەتانەوەی لە چه ڕوانگەیەکەوە پەرە بەتواناکانی لاوان بدەن بێگومان لاو چۆنەڵی سەرەتای دروستبوونی پەرەکانی ناخیەتی و دوجار ئەرزی دەکات هەندێک لاومان هەیە خاوەن بەهرە و بەتوانان کە دەڵین پەرەپێدان واتە ئەم بەهرانەی دوجار ئێمە دەین بانگی ئەم گەنجە دەکەین و پێداویستیەکانی بۆ دابین دەکەین وەگەوەی کە ئێمە لە ماوەی ڕابردوو کۆمەڵێک گەنجمان هەبوو لە سنووری ئۆفیسی ڕانیەماندا هەندێک چۆنەڵی نیشانەی دەستی و چۆنڵی هوەری جوانیان هەبوو ئەمە هاتوین یەکەیەک ئەم گەنجانە بانگ دەکەین و لە ڕێگەی ئۆفیسی گشتی و بەتایبێت بەسپاسەوە بۆ ئۆفیسی ڕانیەمان ئەم گەنجانەمان کۆکردێتەوە و پەرە بم توانانیان دەدەین گەنجێک هەیە چوزارم وزەیەک دروست دەکات لغمت بۆ کەشف دەکات کە ئەمە لە ڕابردوو هەستی پێدەکراوە گەنجێک هەیە چوزانم پاسکیلێکت بۆ دروستەکە و لەسەر دەریا دەڕوا بەبێت ئەمە پاسکیلێک و لەسەر دەریا و لەناو بەحر و ئاودا دەڵەبانە هەموو ئەگەر کەمیش بن بەڵام شتێکە و دوجار دەبێت لەگەڵ گەنجدا و لەگەڵ حکوومەتدا ئاشتیان بکەینەوە کە دەڵین ئاش لە بەروی تۆرانێک لە نێوان حکوومەت دەسەڵات و ڕابردوودا ڕوویداوە ئاشتیان بکەینەوە تا ئەم گەنجە حکوومەت بتوانێت دامی بکە خۆ ئێمە وەکو ڕێکخراوە وەکو سنتەری پەرەپێدانی لاوان ناتوانین دامی ئەم گەنجە بکەین بەڵام دەتوانین بەهرەکانیان پەرە پێ بدەین و زیاتر بیان ناسێنین هەندێک ئاسانکاریان بۆ بکەین بە حکمەوەی ئێمە ڕێکخراوێکی مجازین لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە لەم ڕێگەوە ئاشنای حکوومەتی بکەن و دوجار هەندێک پێداویستی هەیە بۆی بۆی بەرهەم بهێنرێت. بەڵێ گەنجێک لە دەرەوەی ڕێکخراوەکەی ئێوە یا لە دەرەوەی هەر سنووری ئەو شوێنەی کە ئێوە تیان ئەبێتە خاوەنی دەستڕەنگینیە یا شتێکی داهێنەرانە ئەنجامەدا. اینجا ئێوە زۆربەی ڕێکخراوەکان ئەچێن هەوڵەدەن وەکۆڵێ بی قۆزنەوە بیکەنە ژێر سەقفی خۆیان. ئێوە تا چەند توانیتان لە ناو خودی ڕێکخراوەکەی خۆتانەوە لە ژێر ئەو سەقفەی کە ڕێکخراوەکەی ئێوەی تایە گەنجێکی خاوەن بەهرە و خاوەن توانا و خاوەن پەرەیەکی جوان بنێرنە نێو کۆمەڵگەوە. من سەرەتا دەڵم بەداخەوەم کە ڕێکخراوەکانی کۆمەڵگەی گورتی کوردی واڕاهێنراون کە کاتێک کە گەنجێک بەم جۆری خاوەندە ڕنگینەی جنابت باسی دەکەی بچن لە پێناوی دەرخستنی چالاکیەکانی خۆیاندا پەرە لە بەم گەنجە بدەن لەک لە پێناوی پەرەپێدانی خودی دەستڕەنگینیەکەی ئەم گەنجەدا ئەمە هەڵەکەی ئێمە کاتێک گانگاوی لە بدەێت. بەڵام منەوە بە شاهیدی دەیڵێم لەوەچێ بینێرانیانی بە دڵنیاە شاهیدی بە و حقیقەتە بدەن و بەتایبەت بەشێک لە ئەندامانی ئۆفیسە فەرعیەکانمان ئەو شاهیدیمان بۆ بدەن تاوەکو ئێستا مەرجی کارکردمان لەگەڵ لەسەر ئەندامە فەرعیەکان من کاتێک کە دەڵم ئەندام فەرعیەکان دەبێت وەکو خۆی دەمحاڵیبی کاتێک دەڵم مەرجی کارکردمان لەسەر ئەندامە فەرعیەکانمان ئەوە نەبووە کە ئینتیمای تەواویان بۆ حیزبەکەمان هەبێ ئەمەیە هۆکاری ئەوەی کە من نامەوێت گەنجێک پەروەردە بکەم لە پێنا ئەوی کە خۆمی پێبەرمە پێشەوە و دەمەوێت ئەم گەنجە بەهرەمەندەی پێبەرمە پێشەوە و دوجاریش ئەم گەنجێکی بە وەفا دەبێت و دوجار وەفای بۆ ڕێکخراوەکەی ئێمە دەبێت وەکو سنتری پەرەپێدانی لاوان و خزمەتەکانی لێرەوە پەیڕۆ و پیادە دەکات ئەمە دوجار
ما في أم جنجة خدي خويتي لا من دمينته ويا نامينته بله شون بيش كشي بكم الجاي ده كم جنجوي من جنش بيدا جينم وبيش كشي بكم الجاي شيء ده كم ودواجر لبشك لرخلا وكاري ديكا كاردكا بتشيا بتشندين نمونة بوده هنا ما وكا تشندين جنج من برور ده كده استل دام ودز جاي كي حكمي شو زعم لشون كتير هيجي انت معاك أما دلالة لشيء ده كاد دلالة لو ده كاد کاته که ایم اگنش پرورده دکین نمانه و تنها لباز نی کار کردنی کی بچوکا کار بکاتو و دمانه لباز نی کی فراوانی نتوییا کار بکا بله زور لو گنجانا لحرمی کردستان کلی اول در رخراو کانا کن که وکول رخراو که هم بوتا شوینه بو بحیزبی کردنی تاک ام گلی و رخنیش بسر رخراو که جناب تانا تدبیقه کلی یا هم رخراو که ایوش همان او حالی رخ را و کانی تر دوباره کات و که همو هولو بان دوبون و رنجی که او بیک گنجی لدره وی بازنه حزبی بین تو بیکا به اندامی با حزب که خوی من نالم بنایی حالا نایی نایی نابم چون که اوی که کردو معنی حالا نبوا بله بلام او دلم سنتری پرپیدانی لوان لکوملگی کردیایا ولناو نتویگ دایا دبه همانو گلیانه بیگری تو که جنابی شد باسی دکی بله اما فریشته به حالو به پلانین بله بلام رخراوی کین کمترین تیبینی و رخنمان لسر هی لمواری که جنابت باسی دکی بوچی یعنی قصه دوتریت یعنی باشینا و خراپا کان یعنی امد اگر بکری امش نیتی که جنابت باسی دکی خراپا یک بیلن او کمالگی کردی آماشه بین امد باشه که نیوی نوی دابین بو يعني من أوند كار كرد المال لسر أم بابته أوند النبو بوي خلك كوكو كتم بحزبي بكين ولا جير سقف في حزبك أو يعني خو راسته سنتري في البيداني لوان سنتري كا راسته وخو لقل لنا وندي رخرا وكاني كومالي إسلامي داية وكار كردنيش من راسته وخو ربتي بكومالي إسلامي وهاي ودروزبوني خودی سنتره کشمان گنجکانی کاملی اسلامی بود و فکر کن او بود که لیرا و خدمت کرد. بله، خودتان ها خدمت کی ایم؟ لدره و گنجین و خدمتی کی گشتید کن. بله، لام لناوش کاملی نو و خدمتی کیش بود پویز بکشمان دکین. ما مشتی واقعیه. و کوپیم گویی حتما مش بله حالا من برده کرد. بله، کمترین یانا و دخوازم لدهاتویش او کمجلیش من لسر نمیره. ایوه چی با او گنجانه ابخشن یا چه پروژه اکتن با او گنجانه هی که دین نواندکی برستن؟ خوی کمالک پروژه زور هی که اما بتوانین اصوی بیرکرنوی گنجان فراوان بکین بله لیسته دا چونالی گوشگیری که زور روی لگنجانی حرمی کردستان کردوه بله هوکاری ام گوشگیریش دروزبونی قیرانه که کلکبوی حکمرانی ماوی رابردوه امه انجام اما هاتوین چی لمپی ناود دادکین دبی با پروژه کان من و دبی با خدمت کان من و خلکانی راهنر و پسپور لمب وارده تاوکو ام گوشه گیری گنجان کالب کین و هاتوین لیسته دا لیوفیز سلیمانی من وکو سامپل اگور من گرتوا که ام ماوی ام برنامه من کسی کاری لسر دکین و روژی هینی دو همین محاضری دوره کمان بو و کو سامپل اکسلیمانی منور گرتو دو اجار با سر جمشار و شاروچکانی هرمی کردستان ام پروژه ده گوزی نوا اما دمانوه لاوی کی پیشنگ نای پروژه کش من پروژه لاوی پیشنگ لاوی کی پیشنگ لدروس بونی افکار و چون پروژه با بوده و پاشان ام گوشه گیری گنجان نامنه تا و پاشان چون لانی توخبونه و هستی نتوایتی لدروس دبه و پاشان گن چون متمنی بخوی هبه کم خالد حالتی که زور زور گرنگا و پاشان معاملی گنج لگل کمال گاداتی و معاملی گنج لگل دایکو باوی و گور کاری داتی و معاملی گنج لگل تسلط داره کانی بم حکم مت با کمال پروژه لیست داده پیروپی دیده کن و انشالله انجام کی باشو رونی شیده می و دل نیایشین با حکمی وی که خالکی کی باش بدن کمان و هاتو کمال گنجی کروکچی هرمی کردستان لشار کانی تریشو اتصالو پیوندی من پیو کرایو که او پروژه بگویزنو بدل نیایو وعد من پیداونو لسرجم شارو شارو چکانی هرمی کردستان لرگی پروژه کان معنو با خزمت کردن بم گنزان و جاره بر لهموش تک اما معنی خودی تاکه که کاته که چونالی انتیمای با خوی نامنی و پر پیدانی خودی شیده به لیرو سر حالا ده لیرو هنگاو کان من دست بیبکن و پشتوانی خواهی گوره گنجه کی تندروست با کمال گاو کن و او گنجانش بم بخشه او گنجانش که لدوره کان معنو ولا پروژه کان ما بجداری پیدا کن
تنها مرجی بەشداربوونی ئەوەیە کە شش مانگە پرۆژەکە بێگومان تەنها مەرجی بەشداربوونی ئەوەیە پرۆژەکە تا شش مانگەکە لەگەڵ بانداوێت چون بە دڵنیاییەوە ئەوەمان پێگوتووە گەر بەو شش مانگە لەگەڵماندابێت بەرواری ناونووسینەکەی زۆر جیاوازتر دەبێت لە بەرواری تەخەڕوجەکەی بەڵێ بەرواری ناونووسینی زۆر جیاوازتر دەبێت لە بەرواری تەخەڕوجەکەی وە هەم شێوازی قسەکردن و خزمەتکردنی بە کۆمەلگا بەدەر لەوە لە ڕابردوویش ئێمە پرۆژەیەکمان هەبوو پێی دەگوترات بە ئێستی شبەکە هەرچە نەماومانە بە چوار مەراحیل پرۆژەی کوردلاومان هەبوو ئەم پرۆژەیە هەستمان کرد کە کۆمەڵێک گەنج هەن و بەهرە و توانایان هەیە لە دەوری ئێمە کۆم بوونەوە لە ڕێگەی ئەم پرۆژە بە چوار مەرحەلەوەکو زانکۆ چۆن مەرحەلی یەکەم و دوو هەموو سێ هەموو تا چوارەم ئێستا و مەرحەلی چوارەممان پێ کۆتای هێنا و بەشێک لەم گەنجانە بە دڵنیاییەوە ئێستا لە شێوازی قسەکردنی شیاندا زۆر جیاوازن و شێوازی بەرپرسیارەتیکرد و مامەڵەکردنیشان لە کۆمەڵی کوردی جیاوازترەوەک لە هەر کاتی سەرەتای بەشدار بوون بڵێ پێشتر جەناتان فەرمووتان کە یەکەم ئامانج و هەنگاو و ئیشی ئەمە ئەوەیە کە و ئینتیمای خۆشویستنی نیشتیمانوەلای ئەندامان و ئەندامانی خۆمان دروستکەین بەڵام پێش ئەوە ئایا واناکرێت کە بۆ منە پەروەردەکردنێکی تاک وای لێ بکرێ دوایی هیچ زارێکی بۆ کۆمەڵگەکەی بۆ نیشتیمانەکەی نەبێت هەر بسەرکە لە عیباداتیش ئەڵێ تا حەوت ساڵی و هەژمانگی مناڵ پەروەردەکە ئینجا دواتر هانی بدە و ڕای بهێن لەسەر عیباەتەکانی ئێوە پێش ئەوەی کە هەوڵ بدەن نیشتیمان لای هینەکانتان خۆشەویستکەن چیتان پێش ئەوە کردووە بۆ لاوان جوان کاگ ڕێز لای بەڕێزم من کە دەڵم یەکەم هەنگاومان دروست بوون یعنی ئینتیمان خۆشویستکردنی نیشتیمانە گەنجێک کە ئەم نیشتیمانەی خۆش نەوێ و ناومێت دەبێت لە هەرچی شتە تێشیدایەتی بۆمونە کۆمەڵێ بەهای باڵا هەن کە لەگەڵگە زۆری پێخۆشە ئاین بەرگیان لەگەڵ گەنجێکەوە لە کۆمەڵگەکەی خۆیان لە ناو لەیان ناو ماڵ و ئایلەی خۆی ئاگەخانی کۆمەڵی بەهای جوان و ڕەسەن و ڕەوشت بەرزی و ئەدەبی جوان و شێوازی قسەکردن نەبێ تۆ ئەو کاتە ناتوانانی خۆشویستنی نیشتیمان بخیتە دڵیەوە یان وای لێ بکەیت بێتە سەربازێکی ون بۆ نیشتیمانەکەی بەڵێ بەس بێگومان من لەگەڵتم من دەتوانم بڵم ئەو پرسیارە بەم جۆری لێ بکەین ئێوە جیاوازیتان لەگەڵ ڕێکخراوەکانی تری لاوانە چییە بێگومان ئەم جیاوازیە کە جەنابت باسی دەکەی من کاتێک دەدەڵم ئینتیمای نەتەوایەتی لا خۆشەویست دەکەم تەنها هۆکارەکەی ئەوەیە کە ئەم گەنجا قەناعەتی بە کارکردن لەم نیشتیمانە نەماوە بە هەرچیەکیشی تێیدایەتی لە پاش ئەوە کاتێک بەچی من ئینتیمای نەتەوایەتی لا خۆشەویست دەکەم بەم بەها باڵانی کە جەنابت باسی دەکەی مانای وایە جیاوازی ڕێکخراوەکەی ئێمە وەکو سەنتەری پەرەپێدانی لاوان جیاوازی جەوهەری و ئەساسی ئەمەیە لە پێناوی ئەو بازنا فراوانە کارکردنەی کە خی پەروەردگار بۆی دیاری کردوین و پێغەمبەرەکەی ئەلەی سەڵە سلام بۆی دیاری کردوین لەم پێناوەدا وەکو شوێنکەوتنێکی ئەو کەسایەتیە بەرز و بەڕێزەی کە پێغەمبەری پێشەوەمانە لێرەوە ئێمە ئەمانەوێت گەنجانی کوردستان نیشتیمانەکەیان خۆش بوێ چونکە ئێمە بە شانازیوە ئیسلامە وامان لێ دەکات کە نیشتیمانەکەمان لا خۆشەویست بێ هەر هەمووشمان خەڵکیێکی دیندار و مسلمان و خواناسین بە هەرچی گەنجە لە هەرێمی کوردستانایە لەم ڕێگەیەوە دەتوانین نیشتیمانەکەی لا خۆشەویست دەکەین ئەمە دەبێتە هۆکاری کارکردنی ئێمە بە ئەساسی ئەگەرنا بەها باڵاکان ئەوە یەکێکە کە من بۆم باس کردی ئەخلاق بتم گەنجێکی بەڕەوشت و بە ئەخلاق مانای وایە لە ناو بەها باڵاکانی ئێمە ئەمە هەڵدەجرێت و یەکێک لە هۆکارە گرنگەکانی ئێمە پەروەردەکردنی گەنجە و گەنجێکی تەندروست چون بە پرۆژەکانیشمانە لە ڕابردوو ئەمە نیشان داوە یەکێک لە پرۆژەکانی ئێمە لە فترەی ڕابردوو کە کۆمەڵێک گەنج لە دەوری ئێمە کۆبوونەوە بەبێ مەرجی ئینتیمابوونی سیاسی بەبێ مەرجی ئینتیمابوونی ئیسلامی بوون بەبێ مەرجی ئینتیمابوونی چوزانم تەنانەت سیاسی بوونیش ئێمە هاتین پرۆژەیەک بۆ لەبەرکردنی تاقە سوورەتێک بۆ ئەم سوورەتە لە پێناوە لەوچێ زۆر گلەیمان هاتبێت سەر ئێوە ڕێکخراوێکی لاوان و چی ئیشتان داوە بمە بەڵێ ڕاستە بەڵام هەنگاوی کارکردنی ئێمە ئەم بەها باڵایانەیە کە جەنابت باسی دەکەی و دەمانەوێت بەر لە هەموو شتێک گەنجێک پەروەردە بکەین و گەنجێک بە قورئان و سونەتەکەی بناسێنین کە لە داهاتوشە پرۆژەی هاوشێوەی دیکەشمان دەبێت لەم ڕێگەوەتوان زیندووکردنەوەی هەستی نەتەوەیەتی و برە و پێداین کە ئێوە کردووتانتە کاری سەرەکی ئایا ڕێکخراوەکانی تر لە ئاست ئەم پرسا کەم تەرخەم و وەکوڵێ بێ ڕۆڵ بوون ئێوە کردوتان کاری سەرەکیتان یان تەواوکەری ئەوانی ترن
هر چی ریخراوه لە کۆمەڵگای دروز دەبێت بێگومان بە هەمویەوە توانای کارکردنێکی سنووردارە. ئێمە ناڵین دەتوانین بە سنوورێکی فراوان کار بکەن و هەرچی ڕێکخراوە بەجێ بهێڵین و بتوانین لەوان کارکردنەکان. بەڵام ئەمە هەستمان کرد ئەم کۆمەڵگەی ئێمەشی پێویستە. ئێمەشی پێویستە لەبەر چی لەبەرەوەی ئەوان هەست ناکەن بە هۆکارێک بۆ کارکردن ئێمە دەبین. ئێمە لە پێناوی دابین. بەڵام ئێمە هەموو ڕێکخراوەکانی نێو ئەم کۆمەڵگەیە ئەرکمانە و لاوانی کۆمەڵگا ڕێنمونیکەین لە پێناو بە پەروەردەکردنی لاوێکی تەندروست. بەڵام ئەفسوس دەیڵێم دیسانەوە ئەمە دەڵێمەوە بەشێک لە ڕێکخراوەکان دروستبوونی لاوانیان لەسەر ئینتیما پێگەیاندووە. ئەمە هەڵەیە لەسەر دروستبوونی ئینتیمایەکی سیاسی خۆبنکو پێم گوتی من ئەوەین بەڵام لەگەڵ ئەوەشا ئەمە نابێتەوە کار. دواجار با هۆکاری کارکردنی من سەرنجی ئەم لاوە ڕابکێشێ و تاوەکو ئینتیماکەی منی خۆش بوێ. من بە عمل بۆی دەسلمێنم کە ئێمە ئاوا لاو پێدەگەڵێ. ئەی خاڵی هاوبەشیەوە لەگەڵ ڕێکخراوەکانی تاچەیان پرۆژەی هاوبەشتان پێکەوە هەبووە بۆ خزمەتکردنی لاوان. ئەوەی کە ئێمەی کۆکرد بێتەوە لەگەڵ لاوەکانە لە ڕابردوو نەمان بووە و لە داهاتوش دیسان هەر بیرمان چۆنەڵی ئەگەر بیر لێکردنەوەش بێ نەمان بووە. بەڵام تەنها پرۆژەیەکی هاوبەشمان کە هەبوو بێت چکە هەوکو گوتمە هەر ڕێکخراوێک هەبووە بکارکردن لە پێناوی کە ئەو بە بەستێک ئێمە بەو بە هاباڵانەیە بە جۆرێکی تریمە کارەکانمان پەیڕۆپیادە دەکەین. بەڵام لە مەسائلە نەتەوەیەکانە هەمیشە هەستمان کردووە دەبێت ئێمە هەمومان هاوکار و یاریدەری یەکتر بین بە وێنە کۆنگری لاوانی هەر چوار پارچەکەی کوردستان بە ئێمە و هەموو ڕێکخراوەکانی چوار پارچەکە ئەم کۆنگری بنیادنراوە و چۆنەڵی ئێمە ڕۆڵی گرنگ و سەرەکیمان تێدا هەبووە. ئەم ڕێکخراوی سنتەری پەرەپێدانی لاوانی یەکێک بووە لە مەجلیسی چۆنەڵی لیژنەی باڵای ئەم کۆنگری لە ئەو ساڵی ڕابردوو کە لە ئامە دووەدار جۆدار هەیەکە و لە وڵاتی بە تەمای لە داهاتوتی شادی سان ئەم کۆنگری زیندو بکەن و لاوەکاری تیژی تێدا بەشداری بکەن و تاوەکەوەی لەم ڕێگەیەوە پێکەوە چۆنەڵی قەیرانەکانی چوار پارچەکەەوە ئەم لاوانە چارەسەری قەیرانەکەن و دوجار لەگەڵ سیاسەکانی خۆمانە بکەین لە گفتوگۆ. ئێوە تا چەند توانیتانە خواست و داواکاری گەنجان بەرزکەنەوە یەکەم بۆ حیزبەکەی خۆتان بۆ چارەسەکردن و هەم دواترش بۆ حکومەتی هەرێمی کوردستان و دەستگا پەیوەندیدارەکان بەپێی ئەو توانایی کە ئێمە لە بەردەستماندا بووە و بگرە زیاتریش لە توانای خۆمان ئێمە حزب کە کۆمەڵ ئیسلامیە هەمیشە هاوکار و یاریدەری ئێمە بووە و ئەوان بە سەریحی و بە سەراحەت ئەویان بە ئێمە وتووە ئێوە خزمەت بەلاوان تەنها لاوی کۆمەڵی ئیسلامی مەکەن بەڵکو خزمەت بەلاوانی هەرێمی کوردستان بکەن و ئێمە لاوانمان بە ئێوە سپاردووە ئێوەش خزمەت بەم لاوانە بکەن. لەو پێناوەدا گەر هەستمان کردووە چیمان کردووە لە ڕابردوو کۆمەڵی ئیسلامی پشتیوانمان بووە و پاڵپشتمان بووە و هاوکارمان بووە و دامیشمان بووە کەواتە مانای وایە ئەمە دەلالت لەوە دەکات ئێمە لە ڕابردوو چیمان کردووە و پرۆژەکانی خۆمان و ئاراستەی سەری خۆمان وەکو حیزب وەکوسیلس لە ڕاجعیکەیە و دوجاریش هەندێک خاڵی دیکە ئەوەیە لەگەڵ حکوومەتا و لەگەڵ پەرلەمانە فتری ڕابری و کە پەرلەمانەیە کارە و ئەوە هەبووە پرۆژەمان هەبوو بە هاوکاری ئەوان ئەمش دیسانە و توانیمانە لە ڕێگەی حکوومەت و لایەنە پەیوەندیدارەکانی سەر بە ئەوەی کە لاو تێدا بەشدار دەبێت یا بەشداریمان کردووە لەم ڕێگەیشەوە پرۆژی کارمان هەبووە و بەرزیشمان کردووە بە نمونەی ئەوەی کە ئێمە لە ڕابردوو هەستمان دەکرد کە لێشاوێکی کۆج ڕوو دەکاتە هەرێمی کوردستان لەمە حکوومەتمان ئاگادار کردواتەوە. یعنی خۆمە ناتوانین ڕێگە لەم گەنجانە بگرین و بچین مافەکانێن بۆ دابینکەین لەو لە بەرانبەر ئەوی کەمە دەسەڵاتی ئەومانە کە ئەم گەنج پێویستی بە بژێوی ژیان هەیە و پێویستی بە یەکەی نیشتەجیێبوون و ئەم جۆرشتەکە ئەمانە هەموو قەیران لە هەرێمی کوردستانە حکوومەتمان ئاگادار کردوەوە ئەمە هۆکاری سەری خۆ هەڵگرتنی لاوانە بەرەو هەندران. یەکێک لە پرسیارەکانم هەرەوە بوو ئێمە با ئێستا تعامل لەگەڵ دوو جیل لە گەنجا بکەین. کۆمەڵێکیانەوانە بوون کە لە ئەنجامی کەڵەکەبوونی کۆمەڵی قەیران و نەبوونی و بێموچەیی و نەبوونی ژیانێکی ئاسوودە ڕێی هەندەرانیان گرتە بەر و زۆربیان یا بوونە خۆراکی ماسیەکان یا بکەوتنە دەست مافیاکان و بازرگانی بەجەستە و ئەندامەکانی جەستەیانەوە کرا. هۆکاری کۆچی بە لێشاوی ئەم گەنجانە ئێوە وەکو ڕێکخراوەکان کە زیاتر لە ناو گەنجانا بوون بۆچی دەگەڕێنەوە و ئایا نەئەکرا
بەربەست و لەمپەرێ لە بەردەم کۆچی ئەو هەزارەها گەنجە دابنرێ، هیچ نەبێ با هەزار ڕۆشتایە 900 ڕۆشتایە، 2000 ڕۆشتایە 1900 ڕۆشتایە. بگمان وکو گوتمان ئەمە پرۆژەیەکمان هەبوو بۆ بۆ ئەمەوە حکومەت و لایەنی پەیوەندیدارەکانان لێ ئاگادار کردوەوە کە ئەمە مەترسیەکە ڕوو لە هەرێمی کوردستانە کات و کۆمەڵێک گەنج سەری خۆیان هەڵدەگرن و بەرەو هەندەران دەڕۆن. بەشێک لە هۆکارەکانی ئەمە چییە؟ تەنها هۆکارێکی ئەوەیە کە ئەم گەنجە خۆی حەزی بە ڕەفاهەت و ژیانێکی سربەخۆ هەیە و حەزەکە ئەم وڵاتە بەجێ بێڵ بچێ وڵاتێکی دیکە ببینێ. ئەمانە ئەو گەنجانە دەگرێتەوە کە دەسەڵات و توانایەکی باشیان هەیە و ئیمکانەتێکی باشیان هەیە و پێناوە سەرکان کردو، بەڵام بەراورد بەوە زۆربەی زۆری هەموو ئەمانە گەنجێک کە سەری خۆی هەڵدەگرێت لە بەروی شقەیەکی نییە، یەکەیەکی نیشتە جێبوونی نییە و موچەیەکی نییە بۆ بژێوی ژیانی خۆی و جاری وایانی خۆبانە ئەوە بڵین هەموو ئەمانە کە ڕۆشتن گەنج نەبوون. یعنی ماڵێک عیلەیەک خانۆکی خۆی دەفرۆشت و سیارەکەی ژێری خۆی دەفرۆشت و یا دەچوو قەرزی دەکرد لەگەڵ نەبوونیەکەی خۆشە سەری خۆی هەڵدەگرن و دەڕۆشتن دەرەوەن کوجەنا بەدەڵی دەچوو لە ناو دەریاکانە دەبوونە خۆراکی باسیەکان و ئێمەش لێرەوە پرسەمان لە ناو دڵی خۆمانە بۆ دەگێڕان. بۆ ئێمە کاتێک کە ئەم گەنجانە لێوە لە دەریاکانە دەخنکان و سەری خۆیان هەڵدەگرن و دەڕۆشتن پێی متەئەسیر نەبووین و پێی خەمبار نەبووین، بەڵام حکوومەتێکی کەمتەرخەم هۆکاری سەرەکی و گرنگی ئەم کۆچە بوو، ڕێگەی لەم کۆچە نەگرت لە پێناوی چییە؟ لە پێناوی ئەوەی خەڵک نەچێتە سەر شقامەکان و داوای مافەکانی خۆی بکاوەکو ئێستی هەیە. چونکە ئەگەر ڕێگەی لێ بگرتنایە بگومان ئەم گەنجانە بوو هەر لێی هەڵدەستا و دەچوونە سەر شقامەکان و داوای مافەکانی خۆیان. جەنابتان زۆر تاکیدتان لەوە کردەوە تەنانەت بووە بە بەشێکی سەرەکی کارکردنی ڕێکخراوەکەشتان ئینتیمای خۆشویستنی نیشتیمان و نەتەوەگرێتی، بەڵام سەیرەکەی زۆربەی ئەو گەنجانەی کە وڵاتیان بەجێهێشتووە لە ئەنجامی ئەوەوە بووە کە نیشتیمان وەکو بەرناچۆڵێک کەوتەوە دەست کۆمەڵە کەسێ کە فرۆشتوویانە دواتیش بەکۆڵێ نیشتیمان هەر بۆ ئەوانە مێنێتەوە. ئێوە ئەو گەنجانی کە ئێستا لە هەرێمی کوردستانە ماونەتەوە تووشی ناومێدی و بێهیواییەکی زۆر بوون، پرۆژە و کارتان بۆ ئەوان چییە؟ بگومان کاگراز ئەوی کە باسم گرێت ئەو پرۆژەی کە لە ڕابردوو مەبەستمەوەیە کە ئەم گەنجانەمان ئاوا ئینتیمایان بۆ بگەڕێتەوە و ئەم گەنجانەمان لە پێشا خودی خۆیان پەروەردە بکەن و ئەم گەنجانەمان بەجۆری ئەم پرۆژان هەموو ئەوانەی ئێمە خۆ کاتێک کە دەڵێن ئندەمانی و ئینتیمای نەتەوایەتی بۆ سرجەم گەنجانی هەرێمی کوردستانە بێت خۆ ناچین ماڵ بە ماڵ بگەڕێن کێ گەنجی هەیە وەرە ناوەکانی بنووسین و ئادەی ئەمە شێوازی ئینتیماکەی ئێمەیە تۆ پەیڕە و پیادەی بکە. دێمە بانگەوازێک دەکەین و ئەبێم بانگەوازە بۆ ئەوەیە کە گەنجان بزانن ئەمە ڕێکخراوێکە و چەتری ئەوانە و لە ژێر چەتری سنتەری پەرەپێداری لاوانە بتوانن پەرە بتوانەکانی خۆیانیان بدەن و ئێمە لە داهاتوە پرۆژێکیشمان هەیە بە دڵنیایەوەش ئەلان دەکەین کە ئێمە گەنجی بەهرەمەند کە پرۆژەیەکە لە دەرەوەی وڵات بۆ ئەرزکردنی توانەکانی خۆیان ئێمە ببینە هۆکاری ئەوەی ئەم گەنجە بەهرەمەندە لە ڕێگەی ئێمەوە ببێتە پردێکی پەڕینەوە لە پێناوی ئەوەی کە بەهرەکانی خۆی لە یەکێک لە وڵاتەکانی ترا عرض بکە. ئەمە بۆ کە دام لە ڕێگەی ئێمەوە بەزنەنە نەک لە ڕێگەیەکی قاچاخەوە بەو شێوەی بەسەردابێت. مانای وایە ئەمەیە هۆکاری دروستبوونی ئینتیمایە کە ئێمە دەبینە پرد بووی و دواجاری ژانی بەڕاستی کاگریاس دەبێ و گەنجانش بەدەم ئێمەوە بێن کاتێک کە بانگەشەیەکیان بۆ دەکەین و بتوانین ئینتیماکانی خۆمان و خۆیانیان لا مقدس و پیرۆز بکەین و بەو بە هاباڵانی کە ئاماژەمان پێدا ئەو پرۆژەکانی ئەمە پرۆژەیەکە و کردومانە و خەڵکە لە ناو پرۆژەکانی ئێمە و منیش دڵنیام هەر وەرە بەڕێزت و بینەرانیش بەڕێزیەوە بڵێن. یعنی ئەو گەنجی کە هاتووتنی و پرۆژەکان کۆتا ڕۆژی کە تەخەڕۆژ دەکات لە پرۆژەکە بزانێت ئینتیماکی چۆن بۆ ئایا زیادی کردووە کەمی کردووە. ئەوجا بەدەر لەوە با من یەکشتریش ئاماژە پێ بدەم بەشێکی هۆکارەکەشی دەکەوێتەوە سەر ئەستۆی گەنجان خۆی. بۆ ئێمە لە هەرێمی کوردستانە دوو جۆر گەنجمان هەیە، لەگەڵ ڕێز و حرمەتم بۆ تەواوی گەنجانی هەرێمی کوردستانەوە دەخوازم ئەم وشەیە کە دەیڵێن مەبەستم میسیساکردن بە خودی گەنج نییە، بەس مەبەستم ئەوەیە کە واقعەکە وایە تۆ دەبێ ئاماژە بەم واقعەش بکەیت. ئەوەیە کە ئێمە گەنجێکمان هەیە مشەخۆر و مشەخۆرن لە ژێر سێبەری کۆمەڵی خەڵکی بەرژەوەندی خواست و گەنجێکیشمان هەیە لەگەڵ ئەوەی کە خزمەت بە کۆمەڵگەکەی دەکات لە پێنا ئەوی کە لە ڕێکخراوەکان ئایا چوزانم حەزەکان ئینتیمای خۆی پیرۆپیا دەکات. ئەم نمونەی ڕێکخراوانەی کە هەیە لە کۆمەڵگەی کوردیا دروست بوو. بەڵێ، لە ماوەی چەند ساڵی ڕابردوودا ڕێکخراوەکەی ئێوە فستیڤاڵێکی ساڵانەی بۆ ناساندن و نرخاندن و بەرچاوخستنی ئەزموونی ژیانی کۆمەڵی کەسایەتی سازدا. ئەم کەسایەتیانە لاو نەبوون، پێدەچێت تەمەنێکی گەورەیان هەبێ.
هۆکار چی بوو کە ئێوە فیستیڤاڵەکانتان بۆ ئەو کەسایەتیانە تەرخان کرد؟ بۆچی نەتانتوانی کۆمەڵێک گەنجی بەهرەمەند، کۆمەڵێک گەنجی زیرە، کۆمەڵێک گەنج کە پێویستیان بە هاندان و وەکو ئەڵێ پەسەندکردن هەیە فیستیڤاڵێ بۆ ئەوانە ساز بکەن؟ یا پێوەرەکانی ئێوە بۆ سازدانی ئەم جۆرە فیستیڤاڵانە چین؟ بەڵێ، خۆی لە حەقیقەتە ئەوەی کە ئێمە کردمان بۆ کەسایەتی ناودارەکان لە هەرێمی کوردستاندا و ئەم پرسیاری جەنابیشت دووشتی زۆر جیاوازن و ئێستا هەردووکی ئاماژە پێ دەدەین. ئێمە بەبەستی گرنگ و سەرەکیمان لە دەرخستنی ئەم کەسایەتیانە چییە؟ هەر یەکێک لەو کەسایەتیانە لە تەمەنێکی گەنجێتیەوە برەویان بە تواناکانی خۆیانیاندا و و تەمەنی گەنجێتیان بوو بۆ بۆتە خزمەت بە کۆمەڵگەی کوردی تا ئەو ڕۆژەی وەفاتیان کردووە. مانای وایە هەر گەنجێتەکەیان گەورە بووە، وەفاتەکەشیان گەورەیی بووە. ئەمە خاڵێک. خاڵێکی تریش ئەوەی ئێمە دەمانەوێت گەنجانی هەرێمی کوردستان چاو لەم کەسایەتیانە بکەن وەکو ئەمان خۆیان پەروەردە بکەن. بە وێنە ئێمە فیستیڤاڵی سەعیدی نورسی کە کردمان، فیستیڤاڵی کاک ئەحمەدی مفتی زاتە کە کردمان، فیستیڤاڵ هەر فیستیڤاڵانی دیکە کە کردوومانە، ئەمانە مەڵۆیەکن لە خەرمانی خزمەتکردن بە کۆمەڵگەی کوردی کەواتە گەنجی ئێستا بەڕاستی پێت دەڵێم کاک ئەحمەدی مفتی زادە وەکو خۆی ناناسێ، سەعیدی نورسی وەکو خۆی ناناسێ، چونکە بۆ لە کۆمەڵگەیەکا دەژین و ئەم خەڵکا دەناسێ کە خەڵکەکەی نزیکی خۆی چۆن بۆی باس دەکات. بەڵام ئێمە دەمانەوێت بڵین کۆمەڵگەی کوردی ئەم جۆرە کەسانیشی هەبووە، نەگەر ئەوانی کە کۆمەڵێک شانازیمان ئێمە پێشیانەوە هەبوو لە ڕابردوودا. ئەوە خاڵێک. خاڵێکی دیکەش ئەوەیە ئەمی کە بە ڕێزت باست کرد مەسەلەی بەهرەکانی توانە، وەکو گوتم ئێمە پرۆژەمان دەبێت بۆ ئەم خاوەن بەهرانە و ئێمە ببینە پردی پەڕینەوە بەوەی لە پرۆژەکانی دی لە دەرەوەی وڵات بەشداری بکەن. وەزائیدان لەگەڵ ئەوە شایمە چوین بەهرەمەندەکانی لە ڕێگەی ئۆفیسە فەرعیەکانمانەوە شار و شارستکان کۆ دەکەینەوە و تەشجیعیان دەکەین لە پێناو ئەم بەهرانی خۆیەوە دواجاریش بە حکومەت و لایەنە پەیوەندیدارەکانی بناسی کات بۆی دەبێتە فیستیڤاڵ. پێوەری ئێوە بۆ سازدانی ئەم فیستیڤاڵان چییە؟ پێویستە هەر ئەم کەسە مردوو بێ، یانی بۆ ئێستا هەر لە ناو کتێبخانەی کوردیە ناوی دەیان و سەری گەورە هەیە، هێشتا هەر لە تەمەنی لاوێتیامە پێی ئەو تەمەنە جیهانەی کە دیاری کراوە بۆ لاو. مەرج و پێوەری ئێوە بۆ سازدانی ئەم فیستیڤاڵە پێویستە ئەو کەسە ئەو مەرج و پێوەری تایە چییە؟ ئەو مەرج و پێوەران چین؟ خۆی ئەو قسەیەکی زۆر جوانە. ئێمە ئەوەیکی لە ڕابردوو تاسە فیستیڤاڵمان بۆ کردو ئیسلامیمان هەیە، هێشتا تەمەنیش نەگەشت بە 35 ساڵ. بەڵێ، داین لەوە چێت دەیان و سەریوامان هەبێت، دەیان خاوەن بەهرێوامان هەبێت، ئێوە بۆچی هەر تا لە ژیاندان ناتوانن بۆ منە ئەم فیستیڤاڵان بۆ ئەو کەسایەتیان تەرخان کەن هەم هاندانێکی گەورەی و هەم ڕێزگرتنێکی لە ڕادە بەدەریش بووە؟ بەڵێ، بەگومان وەکو جەنابەت باسی دەکەی ئەلبەت خاڵێکی جەوهەری جوانە. ئێمە بە حەقیقەت ئەوەی کە لە ڕماوەی ڕابردوو کردوومانە کۆمەڵێک فیستیڤاڵ بوون بۆ کەسایەتیەکان کە ئێستا لە دنیادا نەماون، بەڵام ئێمە بۆ ئەم کەسایەتیانە بۆ ئەوانە دەکەین کە لە دنیادا نەماون تەنها ئەوەی ناوەکانیان هەمیشە بە زیندووی بمێننەوە. لەبەر ئەوەی ئەم گەنجانەمان وەکو پێم گوتی تاوەکو ئێستا کەسایەتیەکانی ڕابردوومان وەکو پێویست ناناسن و دەشمانەوێت ئەم کەسایەتیانە بەم گەنجانەی ئەم سەردەم و عسرە بناسێنین وەکو خۆی، چونکە بۆ لە ڕێگەی بنەماڵەکانەوە لە ڕێگەی کۆمەڵێک توێژینەوە و شتی تایبەتەوە ئەو کەسانی کە بە تایبەت لە نزیک بووندەین لەگەڵ جەماوارێکی بەرفراون و دوجار کەناڵەکانی ڕاگەن و ئانم کەسایەتیانە دەناسێن. و لە خاڵێکی دیش ئەوەش خاڵێکی دیکەش ئەوەیە لە حەق تا وشتێکی زۆر جوانە ئێمە هەنگاوی سەرەتای فیستیڤاڵەکانمان بۆ کەسایەتیەکان بووە کە لە دنیادا نەماون و هەنگاوی دووشمان حتمەن و کەسایەتیانە بگرێتەوە کە ئێستا خەڵکێکی بەهرەمەند و خەڵکێکی بەتوانان و نووسەرێکی بەناوبانگن و یاخود خزمەتێکی باشیان بە کۆمەڵگەکەیان کردووە لەم ڕێگەیەوە. ئەم بۆ خۆی حزوری هەبێت لە فیستیڤاڵەکە و بزانێت کەسایەت دەکە چۆنە. بتاکید ئەوە بە دڵنیاوێکی کە دەبێت لە ئەنگاوی کارکردمان لە پاش ئەمانەی کە وەکو پلانی کارکردنی ساڵانەی خۆمان دامان ناوە بۆ هەر چوار ساڵێک کە وەکو ڕێکخراوەکانی دیکە کە کۆنگرە و کۆنفرانس و دیکەمان هەیە پلانی کارکردنان بە پێی و کۆنگرەوە لە کۆنگرش دەنگی پێدەدا فیستیڤاڵ بۆم کەسایەتیانە ساز دەکەن و دوجاریش پلانی چوار ساڵیمان شۆڕ دەکەینەوە پلانی ساڵانەمان. لە پاش ئەمانەی مە دڵنیاییەوە بۆ ئەم کەسایەتیا زیندوانش حتمەن نەکشە هەوش بکرێت. ئەگەر بکرێت سیمینارێک چوزانم ئاهەنگێکی ناساندنێک بێ، چکاو کاتە فیستیڤاڵەکە ئەو وەکون خودی ناوی فیستیڤاڵ نایگرێتەوە، بەڵکو وەکو ئاهەنگێکی ناساندن چوزانم بۆ ناساندنی بەهرەی ئەم کەسە چکە خۆی حزوری تێدا دەبێت، ئەو کاتە لە ڕێگەی توێژینەوە جۆرە بابەتانەوە نابێت.
ئێوە زیاتر ئامانجی کارکردنتان وەکوڵێ بازنەی کارکردنتان گەنجان و لاوانە بەڵام بەپێی ئەو تەمەنە ئێوە لاوەگرن بۆمونە ئێستا مامۆستامان هەیە هەر لە تەمەنی لاوێتی دەێت خوێندکارمان هەیە لەوە چێ زۆر پەیوەندی بە ڕێکخراوەکانی قوتابیانەوە نەبێت ئایا ئێوە هەر وەکو لاوێک هەڵسوکەل و تعامول لەگەڵ ئەم دووجی لە شاکەن یا هەر کەسێکی تکە خاوەنی هەر بڕوانامێ بێ یان هەر بڕوانامەشی نەبێت بەڵام خۆی بگومان لە سەرتا قسەکانشمانە سوکە ئاماژەیەکمان بەوە بدا ئێمە بازنەی کارکردنمان بازنەیەکی فراوانکردنەوە تا ببیت فیعل مامۆستایان دەگرێتەوە تەندروستکاران دەگرێتەوە و هەموو ئەو چین و توێژە ڕێکخراوە ئەو کەسایەتە پیشەیانە دەگرێتەوە کە ئێستا لە هەرێمی کوردستانە بەرجەستن و وجودیان هەیە ئەوە خاڵی خاڵێکی دیکەش ئەوەیە ئێمە بەدڵنیاییەوە لە ڕابردوودا هەوڵێکی زۆرمان لەگەڵ مامۆستایان بە حکمەوەی کە ئێستا مامۆستایان گەنجن و لەسەر شەقامەکان و پرۆسی خوێندن پەکی کەوتووە و بە تایبەتی بۆ قوتابیان و خوێندکارانیش لەگەڵ ڕێکخراوی یونیسف کە ئەم ڕێکخراوانە ڕێکخراوێکن تایبەتن بە پرۆسی خوێندنەوە مەحاولەیەکی زۆرمان کرد کە ئەوان ڕۆڵیان هەبێت لە پێناوەی کە بەگەر خستنەوەی خوێندن لە بەشێکی هەرێمی کوردستانە و لە پێناوی دابینکردنی مافی ئەو مامۆستایان بەگشتی کە داوای مافەکانیان دەکەن یعنی مانای وایە ئەمە پرۆژەشمان پێداون هەتا پرۆژەکەشمان بە عەرەبی بە زمانی ئینگلیزی و بە کوردیش ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان کردووە تاوەکو لەو ڕێگەی پرۆسی خوێندن بەدڵنیاوە پەکی نەکەوێت ئەمە بۆ بە نمونە بۆ بەڕێزی باسەکەم بەو نمونەیە کە دەڵێت دەزانم مامۆستایش گەنجە ڕاستە ڕێکخراوێکی پیشەیی تایبەتی خۆی هەیە هەتا ئەمە تەکلیفمان لەم ڕێکخراوە بیانیە کرکەوەرە سیمینارێک پێکەوە سازکەین بە ئامادەبوونی وەزارەتی خوێندنی باڵا وەزارەتی پەروەردە چوزارم ینی نوێنەری سەرجەم ڕێکخراوەکانی تایبەت بە چین توژە مامۆستایانەوەی کێتی مامۆستایانە هەتا ڕێکخراوە قوتابی خوێندکارەکانەوە بەپاشە کە ئێمە کوسپەم سەری ڕێکخراوی پەرەپێدانی سەنتەری پەرەپێدانی لاوان بەڵام ئەفسوس ئەم ڕێکخراوە بیانیە بە هەر بیانوێک بوو ئەم بەدەمبانگشت و داوەتەکەیمەوە ئەگەر دوای چەندین داواکاری و وەرگێڕان و پاشان پرۆژەکەشی زۆر پێ باش بوو یعنی ئەمە بە نمونە بۆیە بۆت باسەکە بەمە کۆلیشمان نەداوە لێراش ناوەستین کە ئەو بەقسەی ئێمەن هاتووە لەگەڵ ئەوە و لەگەڵیشی دەڕۆین و لەگەڵ هەموو غەمی مامۆستایان و فەرمانبەرانە بوون و بەدڵنیاییشەوە داواکانیان بە داواکی ڕەوا دەزانین تا ئەو جێگەی داواکانیان قبول دەکرێت بۆەوەی پرۆسی خوێندن لێرە لە هەرێمی کوردستان لەم بەشەی ناوچەی هەرێمی کوردستان ئاپەکی دەکەوێت بەشێکی زیندووە بەشێکی حڕووکە هەرچی گۆڕانکاریە لە هەرێمی کورسان لە دەسەڵاتەکانی ڕابردووە ڕوویداوە سەرەتاکەی لێرە لەم بەشەوە بۆ کەنە ڕزایەتی تێدا دەردەبڕێت بڵێ ئێوە وەکو ڕێکخراوی ئەو ڕێکخراوەکەی خۆتان سەنتەری پەرەپێدانی لاوان زیاتر لەگەڵ لاوانە هەڵسوکەوت دەکەن ڕۆژانەیەوە سەردانی لاوانەکەن ئەوان سەردانتانەکەن گرفتی لاوان لەم ڕۆژگارەی کوردستانە چییە گرفتەکان بە شێوەیەکی گشتی بەگومان بە حکمی ڕێکخراوێکی پەیوەندی دارین بە چین و توێژەکەەوە وەکو جنابدا ئاماژەت پێدا بە تاکید ڕۆژانە لاو سەردانمان دەکات یعنی ئەوەی کە زۆر گرفتە لە لای لاو ئێمە هەستمان پێگون و لاوان خۆشیان خودی خۆیان باسی دەکەن ئەوەیە کە وەکو گوتم ئەم نەبوونی ئینتیمایەوە بەشێک هەوڵمانداوە کەمێکی تۆخکەینەوە بۆ پاشان چۆنەڵی تووڕەبوونە ینی نیگەرانیە ئابم شێوازانە لە دەسەڵات و لەم ئاڵ و گۆڕنەکردنی سەڵات و بتەکید ئەوەی کە ئێستا کە پەرلەمان کارانی ئەمەش هەمێکی خەمی گەوری لاوانە لەو چ تۆ لە پرسی باشە پەرلەمان کارابێت چی بۆ لاو دەکات لەخر منش ئەوەت وەڵام دەدا بۆ کاتێک کە پەرلەمان کارایە هەموو ئەو لاوانی کە ئێستا ئەندامی پەرلەمانن و لە ناو هۆڵی پەرلەمانان بەدڵنیاییەوە پرۆژەکانی ئێمەش کاتێک کە ئاراستەیان دەکەین دەبێتە پرۆژە و پرۆژە یاسا و بۆ دوجار هەر ئەمانن دەبنە هۆکاری گۆڕانکاری لە زیهنی لاواندا ئەمە یەکێک هۆکم جاب هۆکارێکی دیکەش ئەوەیە کە ئەم قەیرانە داراییە زەبەلاحی باڵی بەسەر هەرێمی کوردستانا کێشاوە تەواو کوردستانی جامد کردووە و لاویشی تەواو بێئومێد و نوقسان کردووە لەوەی کە ناتوانێت دەداتە هیچ ئیشێک بۆ دەزانێت کە لە داهاتوێکی ڕوون و ئاسۆیەکی گەشی نییە ئەمانە هۆکارن بەوەی و دەخوازم لایەنە سیاسیەکان و ئێمە بە تایبەت لاوان هەرچەنەوە قسێکمان لەو بابەتەوە کرد قسەیەکمان لەگەڵ لایەنە سیاسیەکانی و خۆماندا هەبێت بتوان گفتوگوەکان دەست پێ بکەن و بۆ پەرلەمان هەنگاوی یەکەمی کاراکردنەوەی بێ ئەوەی کە وا دەزانێت دەبێت گۆڕانکاریەکان بە قسەی ئەو بێت و ئەوەی کە وا دەزانێت نابێت هیچ گۆڕانکاریەک ڕوو بدات بەشێک لە کەم و
مطالب و داواکاری کانیان بین خواره لپیناو بر جواندی خلقی هرمی کردستان دا نگل لپیناو مصلحتی سیاسی خواهان دا اما هولا بدین من پیموهای کردستان و ده هاتوی که گش و گشتری شیده بید چاره سری گرفتکانی لاوان لدست که دا لستوی که دا لستوی لاوان خواهان دا حکومتا رخ راو کانن حزب کانن یا که اتوانی چاره سری گرفتکانی لاوان بکات خوی اما کباسی لاوان دا کن تنها لو امرو لحریبی کردستان گرفتی نیا وانای و چاره سری گرفته کن لدستی که دا بل اخص که دلی لاوان لاوان مجل قلتم بلان بدل نیایی و چاره سری گرفته کن لاوان لبروی لاو طموحی کی گوری هیا بدل نیایی و لحکمتی حریم بدر چاره سری ام گرفتار لو بدر هیچ کسی گی دی کنی و دروس تروای حکمتی حریم بجدی بیت سرخط با چاره سر کرنی گرفت سرجم گرفته کنی حریم کردستان کلاویج لم حریم دا بشه کدی و دابین کردنی ما فکانی لاوان و کالبونوی او کشمکش مو سراع و ململان سیاسی که است لنی و حزب کان و هری بکرسان و حکومت ده هیا و اوجا دابین کردنی پروژه زواج بو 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 لاو یعنی است براستی لاو لما فتری را بردو دا که سلف الزواج ها بو بو لاو لاوی که زور دیتوانی جن بهنه و زواجش بکا و پروژه نشته جیبون و سلفه عقار هبو بو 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 یکی نشته جیبون دیسانه و لیره و هر لاوه که زور دیتوانی لحکومت سود مند بیتو و یکی نشته جیبون که دابی که اوزا زواجه کش بکا اما نه که نماون و راوستاون بدل نیاییه و اما ناتوانین بلین لاوه که تن درست بکل لکو ملگا داده جی چکا ام لاوه بشه که کامل بونی هم لان ایمانه که وکول فرمایشته پیروزه کنده هاتو ولا دقه پیروزه کنده هاتو کامل بونی نیوی ایمانه که هنانی زواج کردن و جنناتی ام فکره ای که مشغوله به بابتا و بدل نیایی و کاته کتو ام ریگانت با آسان کرد کمترین تاوان و کمترین نا امیدی و بهنده بیری ناتن دروز با املا و دروز دبید پیاده دکره او کاته امانه هو کارن با چاره سر کردنی بشه که گوری که شکاری لوان ایو وکو سنتری پرپیدانی لاوان لانجام دانی چالاکی کن تانا تا یستا لمپرو بربستان با دروس کراو با دروس با تان دروس بول للاین دا سالات دانا للاین هیزا کانو چی ریخ راو لحرمی کردستان دا جگل لو ریخ راوانی که راستو خو لجر چطری حزب حکم رانا کن دان اما نجیواز لحر شولی که دی که همو ریخ راوانی دی که لمپرو گرفتیان با دروس کراو یعنی ایم اجوا کو هر ریخ راوی که دی که و سنتری پر پیدانی لاوان بله زور لمپرو گرفت من لبردم دایا و زور کسفو قیران من لبردم دایا هوکار بون با پکخستنی او هولانی که ایم دیدی بلان بپشتیوانی خواهی پروردگار و پاشان هاو کاری و حزبی ایم کاری تداده که انتوانی مانه بسر کس با کند اثر کنو و ظالبین باوی که خزمت بمچیلو توجب کن بلان بدل نیایی و لگل اوشا چاو من لسور کراو تا ولا قال وشا هرشم من لکراو ولا قال وشا هرشم هرشی بند کردن تو زنم هشتا کل من نداوا اما ما وکو حقیقت اگل لرون که سیاسی که و لرون که ما دیکی شو بلا ایما بحکمی وی ری خرابی جین لقل هلا اصلا قیران نبو ایما قیران من هبو یعنی استك قیران هيا بو ایما وکو رابردو بو هر وکو خویتی چون که البو لبروی سنتری پرپیدانی لوان لگل کمال اسلامی دابوین و تاوکو ایستا لرابردو هیچ بوجو امکانتی که او تو من نبو بتوان این چالاکی و چالاکی که او تو خزمت بگم با کمال که کمان کن بلام به هول و جهد و توانای خومن و پاشان و بشکاری کاری دا کن کردو بانا با ایستی شو که قیرانه ایم هر لقیران دان یوگ لرابردو لقیران دابوین اما شو کاری که لم پریکا بلام توانی مانا یعنی نالم چوکیان پیدا داوین توانی مان ظالمین بسیرانه و نزیکترین نمونهش با برهستی باز کم او لمپری که او رخراونی و دولتی که بنی یونیسف و چو زنم لمپر بوله بردم اما با سر نگرتنی ام چالاکی و کوکرن وی تواوی اوانی که لپروسی شوندن آیان و کار بکن بوبن قیران لبردم من پیم وای اگر رخراوی که دیکه وای بدل نیای و دبونه هاو کاریشی چون که سر انجام دزانه تو کیت بله کاغ نزخیان با دیار کاتی برنامه کشم زوری نما و با ام پرسیاره بکنی نکو تا پرسیاری برنامه ام رومان با آینده چه پروژه کی گورتان به دست و با لاوان یا تو این بلین کارنامه سالی 2017 چیه او پروژه گورانی که تانی پیش کش به گنجان و لاوانی بکن چین
ئێمە بەر لە هەموو شتێک باز لە ئاماژەوەکەم خۆمان زۆر بە مقەسیر و بە کەمتەرخەم دەزانین بەرەبەرانبەر بەسەر جەملاوانی هەرێمی کوردستان و داوای لێبوردنیشیان لێ دەکەین کە نەمانتوانی وەکو پێویست تەقە لە دەرگە یەکەیەکەی ماڵەکان بدەین لەبەر ئەو ئیمکاناتی کە لەبەردەستماندا نەبووە چونکە لە ڕاستیە ئێمە تەنها ئەوەندەیە کە دروست وایە کاتێک کە پرۆژەکانمان ئیعلان دەکەین و دەبێت لاوان لە دەورمان کۆبن و بتوانین لەم ڕێگەوە خزمەتیان کو نەمانتوانیوە ببینە هۆکارێکی سەرەکی کە بتوانن لاوان لە هەرێمی کوردستانە زەواج بکەن ئەگەر چی ئێمە لە ماوەی ڕابردوودا کۆمەڵێک گەنجمان لە ئاهەنگیەکی گەورەدا ئاهەنگێکی زەواج توانیمان هاوکاریان بکەین و بەشێک لە ئەو قەرزە مادی لەسەرشانیان بۆ بۆیان کەم بکەینەوە لە داهاتوو ئێمەش دەتوانین بە پشتیوانی خوای گەورە ئەوەی کە لە ماوەی ڕابردوودا هەبێت بە هەوڵی کۆمەڵێک خەڵکی خزمەتگوزار بە کۆمەڵگەی کوردی بتوانین کۆمەڵێک لاو بۆ پێ بگەین بتوانن زەواج بکەن و لە داهاتوو تریشدا بە پشتیوانی خوای گەورە هەموو ئەو پرۆژانی کە لە ڕابردوو کردوبانە ئەوانەی باشەوە باشتریشی دەکەین و وەشی خراپە بە دڵنیاییەوە دووبارەی ناکەین و دڵنیایشم داهاتووکی ڕۆتو گەشتر چاوەڕی سەنتەری پەرپێداری لاوە و هەرێمی کوردستان و گەنجانی هەرێمی کوردستانەکە سپاس بۆ ئێوە بینەرانی بەڕێز بەم شێوەیە هاتینە کۆتایی ئەڵقەیم ڕۆمان تا بە یەگەیشتنەوەیەکی تر بەخوای گەورەتان دەستپێرین هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ